بینرانی خوشوی سلاوتان لبیل علقه ایچی نوی کومنت ها با کومل برگه و بابت و کومنتی نوی و حتو نتو دیداری اوی عزیز بینر من بند. من الان با تایبت ساواکان و کاتانی که حزب بیتاقتی کن یا خود کز نیه لگل یعنی بدویتو هستا کنوانی چوار دوریان نستون یا خود دوریان چوالا کومل حلسو کوتی زور سیلو جوانه کن. خودتان بینری اولسو کوتانه بن بزن نومن الله که هسته که دای چی نوستوا چی لو دای که دای ماوه کرد کلام کردن بشه وی دستی با تشتی چی باو لجیهانه که زور کس تناند لای خوش من بمدویانه او من بینی و که لترافیک کان اوستن و رکلام کان لسر که خاص اخرنا اوتون بیلکانه و یا خود ایدن با کسانی که لیو تیه پرن اما لترافیک کان اشتی چی اصاییه بلام چونه اگر لشقا میشی خیره یا که اوتون بیلکان بخیرهی بلاتا تیه پرن تو رکلام کت اشتی چی مترسی داره بس ببینن بزن چونم گنجا او رکلام لسر و شقام خیره یا بلا وکاتو مشته چی پیچوانه لگل سروشتا بگمان ابیتا جی سرنجی همو لیک وگ بونمونه اگر لچلی هاوینا باران باره که بینی ویشمانه اما مشته سیرانی که لدنیا روین لیهنگ اماجن بوی که ظروف و زمانه که گراو و ایتشتی پیچوانه شا بینی یشی جیتر لوشتا سیرانی که بم دوایانه بینده پر نوی ماسی کام بو بسر شقامه کانه بینیو تانه ماسی لسر شقامه لبکا اگر نتان بینیو بینریم کرده ویدئوی دواتر بود. City subway line.
لەگەڵ ئەوەیە کە من بە هەموو شێوەیەک دژ بە شەڕم و دژ بەوەم کە مرۆڤەکان لەگەڵ یەکە دەمەقاڵێ بکەن لەسەر شەقام و لە شوێنەکان، بەڵام سروش وایە کە بینین هەنێک کەس کە دەمەقاڵە یاخود شەڕەکەن بە قسە دەمەقاڵێک ئاکەن و شەڕەکە ئاکەن و هەنێک کەسیش بکردەوە. ببینن دوو کەس لە ئۆتۆمبیل دابەزن بۆ کەسێکی تر، ئەوان بە قسە بەرەو ڕێ بنەوە، بەڵام ئەو زۆر بە زیاوە تۆڵی خۆی کاتەوە. کورد دەڵێ گەورە ئاوەڕژێ و بچووک پێی لێخشێنە، ئەمە بەتایبەت لای مناڵەکان و ساواکانی ژوایە. کاتێک کە گەورەکانە بینن هەڵس و کەوتی یاخود جۆرە لە مامەڵاکەن، ئەوانیش لاساییانەکەنەوە. بەتایبەت لەم عەسر و لەم زەمانەیە کە مۆبایل و ئینتەرنێت و تەلەفۆن و هەموو ئەو وەسائیلە تەکنەلۆجیانە لە بەردەستان و خەڵک زۆر پیانەوە سەرقاڵە، مناڵانیش ئەو سەرقاڵیا بین و ئەوانیش خوبە و تەکنەلۆژیای واگرن. وەگەم مناڵی کە لەم گرتە ڤیدیۆیای بینن بزانن چۆن مۆبایلێکی بەدەستەوە گرتووە قسەکە. بەس ئەوەی کە گرنگە بەلامەوە ئەوەیە کە من نازامەڵێ چی، ئەگەر ئێوی چی لێ تێگەیشتن بێمەشی بڵێ. وا باشە مێرو لێ نەسێ بەگشت خولی خافە، و هەر کەسێکیش توانای کارێکی نییە و توانای ڕووبەڕووبوونەوەی شتێکی نییە ڕووبەڕووی نەبێتەوە خۆی نەخاتە مەترسی گەورەوە. وەگەم برادەری کە لەم گرتە ڤیدیۆی دواترای بینن چۆن ڕووبەڕووی گایەکی شاخ دارەبێتەوە بزانن چی بەسەریەت. هیوادارم کەس ئەو سەرکێشیان جام نێت.
لەگەڵ ئەوەی خۆی شتێکی زۆر ناشرینە و هەڵسوکەوتێکی زۆر دزێوە کە گەنجان لەسەر شەقام و شۆستەکان بۆستن و توانج و تعلیق لە کچان بن بەڵام لەگەڵ ئەم دزێوەیە چۆنە ئەگەر ئەم دیاردەیە پێچەوانە بێتەوە بۆ نمونە ئەگەر کچان لەسەر شۆستە و شەقامەکان توانج و تعلیق لە قوران بن دنیا بەتەواوی پێچەوانە بێتەوە بەس خۆتان سەیکەن بزان لیان نیە Oh, hey, you look like you love commitment. Oh boy, hey, what you got under that shirt, sweetie? Bet it's a good heart. Bet those arms could put together my IKEA furniture. Come talk to me, sweetie. You want a family? Hey, babe. Hey, babe. I bet you'd let me choose what to do with my own body. Oh, your ass would look so good on my couch. Do you watch reality TV? How are you at foot rubs? I bet you can handle a girl with all kinds of emotions. Hey, baby, you hear me? You hear me? Yeah, because you're a good listener. Mmm, boy, I bet your bathroom is so clean. Ooh, you look so emotionally stable. Those arms look like they can carry some babies. You look like a real mess. Let me fix you. Ooh, damn, baby, I bet you have a job with health insurance. I bet you would treat me with respect. Back. Is that real? Ooh, darling, you look monogamous. Hey, nice shoes. Want a spoon? You. Ooh, you talk to your mama with that mouth? Or at all? Because a good relationship with your mother is important to me. Does the beard match the carpet? Damn, you're cute. Hey, you want to go back to my place? We can eat pizza. We can hold each other all night. Hey, quick question. How do you feel all that in your jeans, though? کەسێکی بیانی کە لەگەڵ دایکی هاتووە بۆ گەشت بۆ یەکێک لە وڵاتە عەرەبیەکانی کەنداو ئەیەوێت لەگەڵ چەند هاوڕێیەکی عەرەبیە دایکی بترسێنێ بەتایبەت بەو خۆی کە ئەوان هەیانە کە ئۆتۆمبیلە خەنە سەر لاو لەسەر لاپێڕۆن ئەوان و ئەو کەسا لەگەڵ ئەو هاوڕێیانەیە یانەوێ دایکی ئەو کوڕە بترسێنن بەڵام لە ئەنجامە دایکی نەگەوانە ترسێنێ ئەشیان تۆقێنێ So what kind of food do you prepare? A wrap, traditional, no? I'm good. Yeah. You like it? Oh my God. How much you like Dubai? During the day was like totally different from the night. So. How much do you like Dubai? You love it? Hold tight, mom. Why? He just likes to do speeding a little bit and you know. Oh guys, please just don't speed. You know, like I'm it's so okay. scared about speeding and stuff. No, please don't speed. What? Are you freaking kidding me? Don't do this to me, please! Oh my god! Oh my god! Oh no! Why are you doing this to me? Are you crazy? Oh no, it's crazy! Oh my god! Oh my god, do you want to kill me or what? You stop! No! Oh my god! Welcome to Dubai! This is Arab lifestyle! Do you want to do it again? Hell no! Please, just stop the car. I just want to get out. Do it again. Get out. No! Just stop! Oh my god! Oh my god! Oh my god! No! Oh my god! No! No! Are you kidding me? You're killing me! Oh it's a better than a roller coaster. Oh my god! The best experience. Guys, please stop! Welcome to the Middle East. This is the scariest thing ever. Please, just please. We're just going back home. Oh my god! It's a normal driving. He has a driver license. Everything's great. Нет, этого не надо делать, это маме не надо делать. Мам. Water. We have water. Еще, I have water. Мам. We have water.
مام Are you serious? رش شوي عيبانتا مام رش شوي عيبانتا مام مام Are you serious? رش رش Gotcha bitch! Don't ever do this to me again! Don't ever do this to me again! She just freaked out, she pretended she passed out, the guy freaked out. Oh my god. سيجي كالين او اجر امانيا نيا ياخذ ظالما هيك انا قضا ناكره بلام لم قرت فيديو يدو اترها بينن ك مروف لوان زياتر بامانه ولوان زياتر ظالمانا ياخذ بهستر ما ملا كاتنجر بون منام دو راو شي لناو اوا روبروي ماركي زور قورا ابنوا شتكي زور سيرا دي ماركي سرنج راكشا ببين مزان لا كوتايا شيبا Alan Ross's reptile. برگو بابت کانیم هفته یک و تایان هات. هفته آینده با کمال برگو بابتی نیوا اگر اینو لاتن. تا وقتش خوشبیستی خو مستعفی برنامه قبول کنو خواتن لگم.